سەرۆکی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان ڕاگەیاندووە پارتی و یەکێتی بۆ گفتوگۆکردن لەسەر ئەمواری یاسای هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆنی هەڵبژاردن کۆ دەبنەوە. زیاد جەبار، سەرۆکی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان، بە میدیای یەکێتی وتووە بڕیارە لە داهاتووی نزیک یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان لەسەر ئاستی دەستگای هەڵبژاردن و سەرۆکی فراکسیۆنەکان کۆ ببنەوە. سەرۆکی فراکسیۆنی یەکێتی و تووشێتی کۆبوونەوەکە بۆ گفتوگۆکردن لەسەر ئەمواری یاسای هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆنی هەڵبژاردن و تاوتوێکردنی ئەو مادانەی بۆچوونی جیاوازیان لەسەر هەیە. ئەم کۆبوونەوەی لە کاتێکدا پێشتر دەستگای هەڵبژاردنی هەردوو لە دووجار کۆبوونەتەوە لەسەر ئەموارکردنەوەی یاسای هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆن هاوڕابوون. وەک میدیای یەکێتی بڵاوی کردوێتەوە سەبارەت بە پێکهاتەکان یەکێتی سوورە لەسەرەوەی پێکهاتەکان خاوەنی ئیرادەی خۆیان بن لە هەڵبژاردنە. ڕۆژی 26 مانگ سەرۆکی هەرێمی کوردستان ڕۆژی 18/11/2023 بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دیاری کرد. ئەمە لە کاتێکدایە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ساڵێک دوا کەوتووە لەلایەن هێزە هەرێمی و نێودەوڵەتیەکان و ناوخۆییەکانیش بە هەرێمی کوردستان ڕاگەیەنراوە. ئەم دۆخی دواخستنی هەڵبژاردنە مەترسی بۆ سەر قەوارەی هەرێمی کوردستان دروست دەکات.